بێگومان ئەمە زیاتر دەتوانم بڵێم تەواو تایبەتە بە ئافرەتان و نیشانەکان زۆر جار تێکەڵن یاخود دەتوانم بڵێم هەمە چەشنەن هەمە جۆرەن بەڵام ئەوەی زۆر گرنگە لە دوای تەمەنی چ ساڵی و ساڵی یەک جار تۆ پشکنین بکەیت کە لە سەنتەری مەمک بۆ ئەنجام دەدرێ کە توان بڵێم شێوازێکە لە ئەشیعە یاخود سۆنەر ئەویش بەپێی ئەو پزیشکە کە لەوێ بڕیاری لێدەدا لەگەڵ لەگەڵ هەموو خۆشتنێکدا هەموو ئافرەتێک دەتوانێت خۆی پشکنینی خۆی بکا و ئێمە چەندین جار ئەم ڕێنمایانەمان بڵاو کردۆتەوە لە ساڵانی ڕابردوو کە شێوازی ئەو پشکنینە چۆنە لە کاتی هەستکردن بە هەر شتێکی گوماناوی لە کاتی هەستکردن بە هیچ هەر گۆڕانکارییەک کە لە ئەو جسمی ئەو کەسەدا یاخود ئەو ئافرەتەدا بوونی هەبێ ڕاستەوخۆ دەتوانێت سەردانی سەنتەری مەمک بکات بۆی لەوێ بەدواداچوونی زیاتری بۆ بکرێ و پزیشک وردەکاری زیاتری بۆ بکات چونکە زۆر گرنگە من ئەمەوێ بزانم گرنگترین شت دەستنیشانکردنی پێشوەختە یاخود قۆناغی سەرەتایی شێرپەنجەیە لە هەموو شێرپەنجەکانە نەک تەنها مەمک ئەگەر بێت و لە قۆناغە سەرەتەکانی ڕەنگە تۆ تەنها بە لابردنی ئەو گرێ یاخود تەنها بە ئەنجامدانی نەشتەرگەریەکی بچوک پێویستت نە بە عیلاجی کیمیاوی نە خۆشخانەی هیوا نە سەنتەری ژیانەوە بۆ چارەسەری تیشک بێت بۆیە ئێمە هەمیشە کار لەسەرەوە دەکەین کە هاوڵاتیان تەواو با بڵێین هۆشیاریان هەبێت لەسەر نیشانە پێشوەختەکانی شێرپەنجە هەموو جۆرەکان، من ئەتوانم بڵێم لە 2019 بەراورد بە 2018 لە زیادبووندا بوو، بەڵام ئەمساڵ بەهۆی کەرەنتینەوە، بەهۆی تێکچوونی هەندێک دۆخەوە کە خۆتان ئاگادارن، ڕەنگە ئامارەکان ئێمە لە کۆتایی ساڵا ئەو بڕیارە بدەین کە ئایا جاریکە زیادبوون هەیە یان زیادبوون نییە، بەڵام بەڕاستی ئەوەی پێشبینی ئەکەین ئێمە ڕەنگە ئامارەکان هەر لە هەڵکشاندا بن لە تووشبووانی شێرپەنجەدا، بەڵام ئەمەش بەهۆی هەندێک هۆکارەوە یەکەم لەوانە زیادبوونی ڕێژەی دانیشتووانە بێگومان و تا ئەم ساتەش من ئەتوانم بڵێم ئەو ئامارانەی کە هەیە لە شاری سلێمانی و بگرە هەرێمی کوردستانیش لە چاو وڵاتانی پێشکەوتوو هەشتا ئێمە لە چاو ئەوانە کەمترین.